ناوی خوای بەخشندەی میهرەبان. بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆشحاڵ و بەختەوەرم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواز بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە. ئایندەی خوێندکار لە کوردستان تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواز دەبێت. ئەمڕۆ وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان ناوی دەرچوانی پۆلی دوانزدەی ئامادەی ئاشکرا کرد و خوێندکارانیش لە نێوان ئومێد و نائومێدیدا نمرەکانیان وەرگرتەوە. چونکە لە ئێستادا تەواوکردنی خوێندن و بەدەستهێنانی نمرەیەکی بەرزیش بۆتە شتێکی بێبەها و بێنرخ، چونکە خوێندکار دڵنیا نییە کە بەرهەمەکەی کەی و لە کوێ بچنێتەوە. لە هەرێمی کوردستاندا ساڵانە ژمارەیەکی زۆر خوێندکار لە پۆلی 12 سەردەکەون بۆ زانکۆ و پەیمانگاکان و لەوێش پاڵ بە بەشێکی زۆرتری خوێندکاری دەرچووی زانکۆ و پەیمانگاکانەوە دەنێن بەرەو کۆمەڵگە و دەیاننێرنە نێو کۆمەڵگەوە. دواتر ئەم خوێندکارانەش دەبنە ئەرک بەسەر خۆیان و خێزان و کۆمەڵگەوە و چونکە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان تا ئێستا هیچ پلان و بەرنامەیەکیان بۆ خوێندکارانی دەرچووی پەیمانگا و زانکۆکانی هەرێمی کوردستان نییە کە ئەمە گەورەترین گرفت و خەمی خوێندکارانە لە هەرێمی کوردستان. بۆ قسەکردن لەسەر ئایندەی خوێندکار لە هەرێمی کوردستان و ئەو گرفت و بێ بەرنامەی و بێ پلانیەی حکومەت بەرامبەر بە خوێندکار هەیەتی و مانەوەی خوێندکار لە نێوان نائومێدی و خەم و خەفەتدا و سەرەنجام پەنابردنی بۆ کۆمەڵێک کار و پیشە کە لە پلەی خوێندکارێتی ناوەشێتەوە یا سەرەنجام هانا بۆ هەندەران و سەرهەڵگرتنی خۆی دەبات، میوانداری زۆر بەڕێز شڤان عەبدولکەریم توێژەری کۆمەڵایەتیم کردووە، زۆر سپاس بۆ کاک شڤان لە ئامادەبوونی لە بەرنامەی باس و خواست. سپاس بۆ بەڕێزیشت. زۆر سپاس کاک شڤان. کاک شڤان لە ئێستایا جاران وەرگرتنەوەی نمرەی خوێندکار یەکێک بوو لە وێستگە گرنگەکانی ژیانی خوێندکار، خۆشی و شادیەکی ئەبەخشی بە خوێندکارە سەرکەوتووەکان، بە خێزانەکانیان، حتا دڵی مامۆستایانیشی خۆش ئەکرد، وەک وەڵێ ڕەونەق و شەوقێکی ئەدا بە کۆمەڵگە. بەڵام لە ئێستایا ئەم زەوق و شەوق و خۆشیە لە ئارادا نییە، ئەم زەوق و شەوق و خۆشیە لە نەلای خوێندکار خۆی ماوە، نەلای مامۆستا، نەلای دایک و باوک. یانی وەک وەڵێ تەواوکردنی خوێندن ئەگەر بڵێین لە هەرێمی کوردستان بووە بە یەکێ لە ناخۆشیەکان، ئەوە لەوە چە زیادەڕۆیمان نەوت بێ. هۆکاری ئەمە بۆ چیە گەڕێتەوە جەنابت وەکو ئەوەی کە لەو مەجالە کارەکەی پێت وایە هۆکاری ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ بەڵێ بێگومان، پێش هەموو شتێ با تێزی بابەتەکەمان ئێمە دیاری کەین. لە بەینی هەردوو زانستی کۆمەڵناسی و دەروونناسیا زانستێکی نوێ لە بەینی هەردووکیانا دروست بووە، پێی وترێ social psychology، واتە دەروونناسی کۆمەڵایەتی، واتە دەروون لەسەر کار لەسەر یەک کەسەکە بەڵام کۆمەڵناسی لەسەر کۆمەڵێک کەس. لە بەینی هەردووکیانا بابەتێکی دەروونی کە بۆ کۆمەڵێک کەس دەروونی کۆمەڵێک کەس ئەخوێنێتەوانێ بریتیە لە کۆمەڵناسی social psychology. ئەم بابەتەی کە بەڕێزیشە هەڵەبژاردووە هەمان ئەچێتە ئەو قاڵبەوە. چۆن؟ واتە گیروگرفتێکی دەروونی کاتی لە مەرحەلەیەکی گواستنەوەیە لەناو خێزانێکی کوردی بە گشتی و لەناو ئەو خێزانەی کە مناڵێکیان هەیە، بۆ نمونە یەکێ لە ئەندامەکانیان خوێندکارە لە دوانزەی زانستی وێژەیی یاخود بەشەکانی دیکەدان، ئەم بەم هەنگاوەیە ئەڕۆن، بەم قۆناغەیە ئەڕۆن بۆ ماوەیەکی کاتی بە شێوازێکی ڕێژەیی. بەڵام پێش ئەوەی وەڵامی بە تەواتی وەڵامی پرسیارەکەی بەڕێزت بەمەوانێ، ئێمە بیرمان نەچێ نمرە بریتیە لە پێوەرێکی بیرۆکراسی ئەکادیمی بۆ قبوڵکردنی هەر کەسێک لە شوێنێک، لە شوێنێکی ئەکادیمی، واتە ئەویش دیسانەوە کاتیە کە خوێندکار ئەچێ بەم پێوەرەیە ئەڕا، بۆیە لای ئێمە گرنگە، چونکە لە پراگماتیکای کۆمەڵگاکەی ئێمە بریت، واتە پراگماتیکی چەمکەکە بە دوو مانایە، بە عەرەبیەکەش و بە کوردیەکەش ناسراوە، هەم واقعی هەم عەمەلی. واتە لە هەردوو ئاستەکە ئێمە ئەبێ بزانین بۆچی ئەم خوێندکارە، بۆ وەڵامی پرسیارەکەی جەنابیشە، خودی خۆی و خێزانەکەی، ئەوەی لە دەوروبەریەتی، هاوڕێکانی، واتە تەنها خێزانەکەشی نییە، ئێمە بیرمان نەچێت جاری وا هەیە مام، مامۆزا، خاڵ، خاڵۆزا، پوور، پوورزا، ئەمانە هەمووی تەداخولەکن لەمەیە. تەداخولەکەیان بەو مانایە نییە بڵێ یانی شێوازێکی ڕاستەوخۆ، بۆ نموونە لەوانەیە لە تانەدانێ بێت، تەعنێکە، سرەستی ئەو بابەتە ئەکەن، recourse ی یەکە بە یەکە بابەتەکانی دەوروبەری ئەکەن، یان خودی خێزانەکەی خۆی بۆ فڵانە کەسی خزم، هاوڕێی تۆ، ئەوەنەی هێنا تۆ ئەونەو نەهێنا، واتە بەراوردێکە بە کەسانی دیکە. ئەمەش وا لەم کەسە کا لە چوارچێوە کۆمەڵایەتیەکە کۆمەڵێک گیروگرفت بۆ ئەم خوێندکارە یان ئەم مناڵەی خۆیان لەناو خێزانەکە یەنتە ئاراوە. دواتر مناڵەکە یاخود ئەو ئەندامی ناو خێزانەکە بیرەکاتەوە ئایا بۆچی من، ئنجا خۆی بەراوردەکە، واتە پێشتر بەراوردێکی گشتگیری دەوروبەریەتی، ئنجا. تەراکم وەک بڵێ accumulate ی مێشکی ئەو مناڵە ئەکا ئەویش بەراوردی خۆی کا بە هاوڕێکانی دیکەی بۆ نمونە ئەگەر 70ی هێنابێ وادانین ئەڵێ بۆ کەسێکی بەرامبەرم یان هاوڕێکی من 75 یان 80 هێناوە یاحین بەرە بەرە تەماحی ئەڵێ 75 بێنایە فڵانە کۆلێژ وەریەگرتم ئەگەر 80 بێنایە فڵانی دیکە کە ئەیگە 85 بووە یان جای وایە کاتە سەش ئەڵێ ئەگەر ئەوە نەمبێنە لە کاتێکا کوی لە حەفتایا وەستاوە لە شەستا وەستاوە بێگومان ئەمە پەیوەندی بە قۆناغە گواستنەوە هەیە هەموو قۆناغێکی گواستنەوەش بە عەرەبی مەرحەلەی ئینتیقالی زۆر زۆر هەستیارە لە ئاسەر ئاستی سیاسی کۆمەڵایەتی دەروونی شەخسی واتە لە زاتی کەسێک ئەمانە مەرحەلەیەکی زۆر زۆر یعنی حەساسن بە ئاسانترین جۆر ئەجوڵێن ئەگوازرێنەوە توانی ئیسغلال ئەکرێن بەکارێ هێنرێن جا بە هەڵە بێ یان بە باش واتە بە لە هەردوو لایەنی negative و ئیجا positive و negative ەوە بەکارێن دەوروبەرەکەی و خودی خۆشی. بەڵام ئەوەی کە وای لەم خوێندکارە کردووە خۆی و خێزانەکەشی چونکە ئەمە بیرمان نەچێت هەمیشە dualism ێکە واتە تەنها خۆی نییە چ خۆی چ خێزانەکەی بۆچی ئەم خوێندکارە هەست بەو نائومێدی ئەکا بە دوو شێوازە وەتانی وەڵامەکەی بکەین بە دوو بەشەوانێ یەکەمیان خودی خۆی کە تەماحی هەبوو لەوانەیە زیاتر بێنێ ئەمە بە پەیوەندی بە خۆیەوە هەیە یان خێزانەکەی تەماحی هەبوو زیاتر ببێنێ قۆناغی بەشی دووەمیشی دیوەکەی دیکەی بریتە لەوەی کە ئەو chance انەی هەیەتی لە خوێندنە بە پێی نمرە دیاریکراوە هیچ پێوەرێکی دیکە نیە لای ئێمە بە پێی ئارەزوی خۆی نیە ئەو chance انەی هەیەتی چییە؟ نمرەی بەرز بێنێ کۆلێژێکی بەرز کە کۆلێژێکی بەرزی هێنا ڕاستەخۆ زۆر جار وایەتە بەرچاوی کە کورسی مێزێکی بۆ دانراوە ئەگە بۆ نمونە کۆلێژی پزیشکی تەواوکە تەعینات نا هاوشێوەی وەکو هاوشێوەکانی نیە تەعینات مسۆگەرە بۆ نمونە یان ئەندازیاری بێ ئەتوانێ کۆمەڵە ئیش لە دەرەوەی کەرتی حکومی بکات لە کەرتە تایبەتەکانە هەر خۆی خاوەن کارێ بێ یان ئەگەر کۆلێژەکانی دیکەی بەشەکانی دیکەی پزیشکی بێ پەرستاری ئەوانی دیکە ئەتوانێ خۆی لە هەر کار بکات تا داشنەمەزرێ ئەمانە وا لەمە ئەکا لەم خوێندکار ئەکا هەوڵی زیاتر با زۆر جار ئەسڵەن بیری لەوە نیە خۆی توانای چەنێکە جەستەیی دەرونی ئەقڵی چەنێکە ئێمە خوێندکارمان هەیە ئەچێتە کۆلێژە پزیشکەکان و ساڵی یەکەم بەس کێشەی ئەوەی فێری زمانە بێ حەی زمان نازانێ پزیشکی هەمووی بە زمانە بە زمان علم ئەخوێنێ نەک بە زمان هەوڵی فێرکردنی بە کەواتە گیروگرفتی بووێتە ئاراوە واتە بەپێی حەزی خۆی نیە زۆر جار حەزی خۆی واز دێنێ هەتاوەکو ئەگاتە ئەو پلەیە هەر ئەگەر دیقەتی ئەوەش بن بۆچی ئێمە زۆربەی ئەو کەناڵە میدیایەکانی حساب بکەین ئەوانەی کە لەو کەناڵانە ئیشەکەن زۆر بن ئێمە چەند پزیشکێکمان هەیە ئەسڵ لەوانەیە هەر بیریشی بێتە مهنەکەی خۆی ئەوەنە خەریکی ڕاگەیاندن وەکو پزیشکێک نایان بینین ئێمە نایان ناسین واتە یاخود پیشەکانی دیکە یاساناسەکان. زۆر باشە کاک ژیڤان جەنابت ئاماژەت بەوەدا ئەم قۆناغەی قوتابی بە گیروگرفتێکی دەروونی کاتیت ناوبرد. ئایا ئەم قۆناغەی قوتابی کە دواتر ڕەنگدانەوەی بەسەر هەموو ژیانی قوتابیەکەوە هەیە ئایا ئەمە گیروگرفتێکی دەروونی کاتیە یان وەکڵێ بە درێژایی تەمەنی هەر پێوە دەمێنێتەوە و ڕەنگدانەوەی لەسەر دروزەکە چۆن جەنابت بە گیروگرفتێکی کاتی دەروونی دانی لە کاتێکا داهاتووی قوتابی بەم قۆناغە گرنگەیەوە بەستراوەتەوە؟ ئەوەی کە جەنابت و من و کۆمەڵگا بە گشتی و خێزانی خوێندکارەکە خودی خوێندکارەکەش ئەیبینێ کە داهاتووی پێوە بەستراوەتەوە گینا خۆی واقعی وا نییە واتە ئێمەین دانێنین بە داهاتووی پێوە بەستراوەتەوە بۆ نمونە ئێمە نمونەکان ئەممان پێ ئەڵێن لێکەوتەکانی ئەمە چین یاخود ئەزمونەکان چین ئێمە ئەزمونەمان هەیە لەگەڵ ئەو بابەتانەیە بۆ نمونە خوێندکارمان هەیە لە هەمانە خوێندکار لەگەڵ هاوڕێیەکیا دایم بەیەکەوە بوون نمونەیەک هەیە یەکێکیان 95 هێناوە لە کۆلێژێکی ئەندازیاری وەرگیراوە ئەوی دیکەیان 75 هێنا لە کۆلێژی کشتوکاڵ وەرگیراوە ئەوەی کۆلێژە کشتوکاڵەکە ئەبێتەوە بە یەکەمی کۆلێژەکەی خۆی دائەمەزرێ بەرە بەرە بۆتە مامۆستای زانکۆ ئێستا خوێندکاری دکتۆرایە هاوشێوەکەی خۆی کە ئەندازیاری تەواو کردووە هێشتا دانەمەزراوە و لە دەریشەوە ئیشی دەست ناکەوێ کەواتە لە ئەگەر خوێندکار چەند نمونەیەکی ئاوای بێتە بەردەست ئەبێ ئەمە لێک باتەوە ئەم ئەندازیاری بووە بەڵام ئەم کۆلێژی کشتوکاڵ بووە وەکو هەردووکیان بەکالۆریۆسە بەڵام مەبەستم لە خودی خوێندکارەکە لێرەیا دەورە بینێ تۆ لە هەر شوێنێکا بێ خوێندکار ئەگەر وێ بێنێتە بەرچاوی خۆی تۆ لە هەر بەشێکا بخوێنی ئەگەر خۆت خۆتت سەلماند یاخود خۆت بەدەست هێنا ئەوەی پێ وترێت self actualization ئەگەر ئەوە بەدەست هێنا خۆت لەو چوارچێوەی خۆت ئەتوانی تەتەور بەخۆ بی کەواتە خوێندکار ئێمە ئەمە نازانێت خوێندکار ئێمە بە گشتی با خۆشمان جیا نەکەینەوە ئێمە هەریەکە لە ئێمەش بە هەمان قۆناغا تێپەڕێ هەر لە سەرەتایی وا تێپەڕ بووە ئێمە کەسمان هەبووە لە ئێمە لێی بپرسن بڵێ لە مناڵیا ئەبی بەچی بە دەگمەنی بە شتێکی تر بڵێ یا ئەڵێ ئەندازیار یان ئەڵێ پزیشک هەندێک جار لەگەر مامۆستاکەی بەدڵ بێ ئەڵێ مامۆستای فڵانە دەرس ئەوەش وەکو مجامەلەیەکە کەواتە لای ئێمە گەورە کراوە لای ئێمە هەنێ بابەت گەورە کراوە ینی زیادەڕەوی تیا کراوە ئەم زیادەڕەوێش وای لێ چەند جارێ دووبارە ئەکرێتەوانێ لە مێشکیا وەکو بڵێ واهیمەیەک دروستەکە ئەنیشێ دایم بەردەوام لە مێشکیایەتی نیشتووە کەواتە هەرکە بیرەکاتەوە هەوڵ ئەڵێ ئامانجێ بۆ خۆی دانێ تاوەکو هەوڵ بە کە ئامانجەکەتان ڕاستەوخۆ کۆلێژی پزیشکی و ئەندازیاریە یان کۆلێژی یاسا یان کۆلێژێکی دیکە کەواتە ئەم خوێندکار لەوانەیە لە بەپێی توانای خۆشی نەبێ زۆربەی کۆلێژەکان بەڵام هەر هەوڵی بۆ ئەیا ئەڵێ حەزم لێت واتە ئامانجێک یاخود حەزێک خولیایەکی دروست کراوە نەک. نەک واقعی، بۆیە سەرکەوتوو نابێ. یان سەرکەوتوو نابێ ئەگەر نەگەشت پێی کێشەیە، کاتییە، دۆخێکی دەروونی خراپە پێیا تێپەڕ بێ. ئەگەر پێشی گەشت دیسان لەوانەیە کێشەی بۆ دروست بێ ناتوانێ تێیا سەرکەوتوو بێ. لەوانەیە زۆر جار ئەوترێ زانکۆکانی ئێمە لەگەڵ ڕێزما، بەڵام من وا نا وەکوو قسەی خەڵک، وەکوو هی من نا، ئەڵێ تەنها وەکوو کارگەیەکی بڕوانامە پێدانە. واتە تەنها لە ڕووی چەندایەتیەوە خوێندکاران وەبەر دەبێن، وەکوو چۆنایەتی کێشەی هەیە. چەندایەتیش قەیران دروست دەکات، چۆنایەتیەکە درەنگتر دەرەکەوێ یاخود زەقتر نییە بۆیە هەستی پێ ناکەین. کەواتە ئەم گیروگرفتە ڕاستە بەڕێز تەڵەی لەسەر داهاتووی ئەم مناڵە لەوانەیە کاریگەرییەک بەجێ بێڵێ، لەوانەیە بۆ نموونە خوێندکارێک نمرەیەکی نزم بێنێ لە کۆلێژێک کە هەم حەزی لێ نییە، هەم نزمە، هەم دڵسۆزانە هەوڵ نایا، کۆشش ناکا، وەکو بڕوانامەیەک کە بەدەست یەنێت و کاری پێ ناکا، زۆر جار لە مەجالێکی ترا ئیشەکە. ئەمە ڕاستە بەستراوە بە خوێندکارەوە، بەڵام ئێمە بزانین غەڵەتەکە لە چیایە. نابێت ڕاستەوخۆ لە دیوی کۆتاییا بیان بینین، غەڵەتەکە لە سەرەتاکەیایەتی، واتە خێزانی ئێمە گەر پاڵپشت بێت بۆ ئەو خوێندکارەی کە لە ئامادەییایە، دوانزەی زانستی هەر دوانزەی وێژەییە، دوانزەی پیشەییەکانە، ئاینییەکانە، کشتوکاڵییەکانە، ئەمانە کە لەوێ بەپێی مەجالەکەی خۆی هەوڵ بەن هەمیشە یەک شت بکەن لە مەجالی توانای خۆیا تەتەور بە خۆی بەن. واتە نابێ لە زیاد لە توانای خۆی هەوڵ بەن. بۆ نمونە خوێندکارێکە لەوانەیە ئێمە خوێندکار هەبوو باسی ئەکەن ئەڵێ لە کۆلێژی پزیشکی بە هەموو تەمەنی ڕەگەزی مێینە بوو بە هەموو تەمەنی لە مردوو ئەوانە ترساوە فۆبیای هەبووە لەگەڵ ئەوەیە کە چووتە کۆلێژی پزیشکی یەکەم تاقیکردنەوەی عەمەلیان بوراوەتەوە. ئێوە چۆن ئەتوانێت سەرکەوتوو بێ؟ کەواتە بێ پێوی توانا بێت تەنها ڕاستە پێوە تاکە پێوەر کە حکوومەت هەڵەکەی کردو تاکە پێوەر بریتە لەوەی کە تۆ نمرەیەکی بەرز بێنی ئێ با ئێمە هەو هەڵەیە بەشدار نەبین واتە لە شتێک هەیە لە ئینگلیزی ئەڵێ be a part do not be a part part یەکەمیان a part واتە دوور بکەوەرەوە لێی مەبە بە بەشێک دووەمیشە بەمانای بەش بوون کەواتە تۆ مەبە بە بەشێک بەو هەڵەیە ببە بە چارەسەرێک بۆ ئەو هەڵەیە یان کەمکردنەوەی هەڵەکە بە ئاڕاستەیەکی چاکردنە ئەوە گیروگرفتەکەی ئێمەیە بۆیە خوێندکار نائومێد دەبێت. کەواتە گیروگرفتەکە بەر لەوەی کە قوتابی دەرچێ و نمرەکانی وەربگرێت ئەم گیروگرفتان لە چیەوە سەرچاو خێزان چ ڕۆڵێکی هەیە لەوەی کە نەیتوانی و خوێندکارەکە یا قوتابیەکەی بە شێوازێ لە شێوازەکان وا پەروەردە بکە یا وا ئاراستە بکە کە بینێرێتە شوێنێکی باش جەنابت هۆکاری ئەم بۆ چیە گێڕیتەوە؟ نەک خێزانەکان بینێرن بۆ شوێنێکی باش خێزانی ئێمە تەنها پاڵپشت بن بە ئاسایی ئاساییەکە چۆن؟ واتە بۆ نموونە دژ نەبن. ئێمە شتێکمان هەیە لەوان ئاسایی بوون و دژبوون دوو شتە. یانی تۆ بۆ نموونە لە جادەیەکا ئەڕۆی بە ڕێیا، تاسەیەک دابنرێت جیاوازە لەوەی کە جادەکە هەر ڕێک بڕوا. تۆ ئەتەوێ بڕۆی بە جادەکەیا، بەڵام کە تاسەکە دانرا ئەبێ بازێک بەی. کەواتە خێزانی ئێمە با نەبێ بەو تاسەی کە دانرێ لەسەر جادەیەک. هەر بە ئاسایی ئەگەر پاڵپشتی ناکا بە زۆری، ئێ با دژیش نەبێ. بۆ نموونە کە خوێندکار ئەڵێ حەزم لە فڵانە بەشە، بۆچی تۆ دژەبی لەوەیا کە بڵێی نەخێر ئەبێ نمرەی بەرز بێنی خوێندکاری حەفتای هێناوە دەرەجەکەت زۆر جار لای ئێمە تەعنی ئەکەن ئەڵێ دەرەجەکەت جوانە دەرەجەکەت نازانم چی فڵانە کەس ئەوەنەی هێنا تۆ بۆ ئەوەنەت نەهێنا بەس یەک شت تەوزیحێکی ورد ئەگەر ڕێگەم بەی چەمکی بەراوردکردن لای ئێمە زۆر هەڵەیە لە کۆمەڵگای کوردیە بە گشتی لە کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا هەتا زۆرتر باوە بریتیە لە بەراوردکردنی کەسێک بە کەسێکی تر یان خۆی ئەیکا یان دەوروبەر ئەیکا بەراوردکردن هەڵەکەی لە چیایە کە وتت بەراورد لایەنی لێکچوو جیاوازە کە وتت لێکچوو جیاواز کەواتە لێکچووەکان کەمن تەسکە بنەوانێ جیاوازەکانیش تەسکە بنەوانێ لەم بەینەیا ئەبێت تۆ چی بکەی ئەگەر هەریەکە لەوانە بە جیا وەرگری فراوانە کەواتە بەراوردکردن ئەونەی لێچووەکان کەمن جیاوازیەکان گەورەترن کەواتە ئەڵێ تۆ کە تۆ کەسێ خۆی بەراورد کرد بە کەسێکی دیکە یان خێزانەکەی من منی بەراورد کرد بە گەنجێکی دیکە ڕاستەوخۆ خۆی لە خۆیان لێکچووەکان بچووکە کاتەوە یانی ئەوەی کە مرۆڤە، خاڵە گشتیەکانی من و جەنابت، من و هەر کەسێکی دیکە، خاڵە جیاوازەکان زەقەکاتەوە، گەورەیانەکا، ئێ بێگومان لە جیاوازەکانیش یان ئەوەی لە تۆ باشترە، یان لە تۆ خراپترە. خراپتر و باشتر بوون بەو مانایەی کە دیدە کۆمەڵگایەکە، کە ئەو دانی پیانێ بە باش و یان دانی پیانێ بە خراپ، کە ئەگەر باشتر بوو ئەوە زۆرتر دەرناکەوێت چونکە لای ئێمە، چونکە هەر لەوانەیە باسیشی نەکا. خراپتر بوو ئەوەنە زەقیەکەنەوە خۆی لە خۆی تۆ دائەڕمێنێ. کەواتە خێزانی ئێمە ئەبێ پاڵپشت بێ بەم دیدەیانە، بەم ئاراستەیانە، نەک بەو ئاراستەیەی کە هەوڵ با بینێرێتە شوێنێ خولێکی بۆ بکاتەوە، ئەمانە نین، ئەمانە پێ ناوترێ پاڵپشتی کردن، ئەمانە زیادە ڕەوی کردن. تۆ هەر دیقەتی ئەوانەش بۆ خوێندکارانی کە دەر نمرەی بەرزیش هێن، ئەگەر تاکە پێوەرەکەی سەرچاوەکەی خۆشمان باس کەین کە پێوەرە، ئەوانەی کە نمرەی بەرز هێن لە یەکەمەوە تا لەمەوە شتێک بڵاو کرابووە لەلایەن وەزیری پەروەردەوە، لە یەکەم تا سێیەم کەمترینیان لە خێزانە دەوڵەمەنەکان بوون. کەواتە لەوانەیە دەورە هەر نەبووبێت. دەورەی چی؟ پاڵپشتی هەر نەبووبێت. پاڵپشتیەکە زۆربەی ئەوانەش لە ژووری خۆیان هەر نەبووە ئەو خوێندکارانە. کەواتە لێرەوە دەرەکەوێ ئەمە ئەزموونێکە، ئەمە شتێکی باشە ئێمە تۆ توانی سوودی لێ وەرگرێ خوێندکارەکە لە هەر شوێنێکا بیت و ئەگەر خوێندکار خۆی سەرکەوتوو بێ یاخود کە دوایەوە چووە زانکۆشەوە خۆی سەرکەوتوو یان دوای زانکۆش کە پیشەی وەرگرت specialty یاخود career ێک بەردەوام بوو لەسەری مهنەیەک ئەوا لەو کاتەیە خوێندکارەکە خۆی دەورە بینێ. ئێمە ساڵانە چەندی خوێندکارمان هەیە بە هەزاران. من یەک ساڵ یان 2012 بوو وابزانم ئەڵێ لە تەنها زانکۆی سلێمانی کۆلێژی کشتوکاڵ 1087 خوێندکاری تەخەڕوجی کردبوو ئەو ساڵە. ئاخر ئەمە ڕێژەیەکی زۆرە لە یەک بەش لە یەک کۆلێژ بۆ یەک شار. کەواتە زۆر زۆر بەرزە. دە بزانن لەو 1087 ە چەنیان دامەزراون ئەگەر وەکو دامەزران حسابی بکەن لەوانەیە حەوتەکەشی دانەمەزرابێ 1080 ماوە. ئێوە 1080 بزان چەنیان بە کارامەن دیارن تۆ ئەیان بینی خۆ گەنجن ئەوە 6 ساڵی بەسەرا تێپەڕ بووە 5 ساڵی بەسەرا تێپەڕ بووە 4 ساڵ چ پڕۆژەیەکە بینی کە کشتوکاڵی بێت و داهێنانێ بێت. کەواتە ئەمەیە کێشەکەی ئێمە، ئەمە گرفتە هەتا هەتاییەکەیە. بۆیە لێرەوە ئەگەر خێزانەکە پاڵپشتی کا، بۆ نموونە منێک ئەگەر حەزم لە ڕاگەیاندن بێت خێزان پاڵپشتیم کا لەوەیە کە ئاسانکاریم بۆ بکا هیچ نەبێ یا هەر دژ نەوەستێتەوە لە ڕاگەیاندنا تا یەکەم و سەرکەوتوو بم. زۆر باش مامۆستا شڤان جەنابت ئاماژەت بەوە کرد نمونەی دوو خوێندکار دێنایەوە یەکیان لە کولیەی هەندەسە و پزیشکی وەرگیرا یەکیان لە کولیەی کشتوکاڵ. بەڵام چونکە ئەمەیان توانیویەتی بە ئاستی توانای خۆی و زیاتر هەوڵی داوە توانیویەتی پێشی ئەو خوێندکارە بداتەوە کە لە هەندەسە وەرگیراوە. مەبەستم ئەوەیە دەرچوون لە پۆلی شەشەوە بەرەو زانکۆ و پەیمانگاکان کاتێک کە کولیەیەک یان شوێنێکی ئاست نزمی بۆ دێتەوە ئەمە وەکو جەنابت ئاماژەت بەوەدا ئەمە بڕیار لەسەر داهاتووی ئەم قوتابیە نادا. یانی قوتابی ئەتوانێت لە قۆناغەکانی داهاتووشدا بتوانێت قەرەبووی ئەم ئاست نزمی خۆی بکاتەوە جەنابت شتێکی وات بێت چۆن ئەمە بە خوێندکار بڵێین کە ئەتوانێت لە قۆناغەکانی ئایندەیا لە پەیمانگا و لە زانکۆکانا بتوانێت قەرەبووی ئاست نزمی و نمرە کەمیەکەی پۆلی شەشی بکاتەوە. بێ گومان خوێندکار ئەمە ئاست نزمی بۆ مانا گشتیە کۆمەڵایەتی کە من هەرگیز و من و جەنابت و هەر کەسێکی تیگەش لەوانەیە بە ئاست نزمی دانەنێین بەڵام ئیتر لەوانەیە دۆخەکانی ئەو کاتەش کە ئەو خوێندکارە پیا تێپەڕ بووە لێکی بەینەوانێ کۆمەڵێ نەخۆشیەکی خۆی ئاژاوەیەکی خێزانی کێشەیەکی کۆمەڵایەتی کە لە بینی خێزانی ئێمە ئەنواع شت هەیە لەوانەیە هۆکار بێ ئەو کەشە هەوڵدانیان بۆ نەڕەخساند بێت و نمرێکی کەمی هێنابێت ئەمە هیچ وەکو نمرەکە باشە وا دانین ئێمە نمرەکەی هێناوە چوە ناو کۆلێژێکی نزم بە حسابی خەڵک نزم یان بەشێکی نزم چیەکات دووشی لە بەردەسایە ئەو خوێندکارە یەکەم پێش هەموو شتێک داننان بۆ کۆلێژە و تەسلیم بوونی واقع لای ئێمە ئەمە نییە هەتا دژایەتی بکەی لەسەر تونترە بێتەوە واقعەکەت سەرکەوتوە چونکە واقع گشتیە ئێمە بێ تەسلیمی بین ئەمە شتێکە گەردوونیە پەیوەندی بە هیچ ترەوە نییە کە ئەن تەسلیمی ئەم واقعە بووین لەسەرمان ئاسانە بێ ئینجا ئامانج دیاریکە خوێندکاری ئێمە کە گەشتە بەشەکەی تەسلیمی واقعەکە بوو هەوڵی یاوتی تەواو من لەم بەشەیە ئەخوێنم ئەبێ سەرکەوتوو یان ئەوەیە تۆ هەوڵ بە دیسانەوە نمرەیەکی بەرزێنی تۆڵەی خۆتەکەیتەوە لە شەشە کە نەدهێناوە یان دوازدەی زانستی و وێژی و هەتا دوایی نەوهێناوە تۆڵەی خۆتەکەیتەوە ئەگەر بۆ دامەزراندنتەوە ئەتەوێ بە ئاستە باڵاکانا بڕۆی تەنها وەکو نمرە ئەوە دیسان ئەتوانێ هەوڵ با چوار ساڵی زانکۆیە دوو ساڵی پەیمانگایە بەم شێوەیە بەردەوام بێت. شتی ڕێگەی دووەمیش لە بەردەستیایەتی ئایا تۆ ئەتەوێت کەسێکی شوهرە عەیبەی تیا نییە ئێمە گەنجی ئێمە وەکو عەیبەیەک نەیبینێ یەکێ لە ئامانجە هەرە سەرەکیەکانی زۆربەی گەنجانی جیهان نەک ئێمە بریتیە لە ناوبانگ ناوبانگ بەتەمای ئەمەیت یان بەتەمای هەردووکیانیت ڕێگەی سێیەم کەواتە ڕێگەی یەکەم و دووەم سەرەکین یان نمرەیە و واتە بە هێڵە ستونیەکەیا بڕۆی پلە بەرزەکان ببڕێ یان ئەوەیە تۆ ناوبانگێک دەرکەویت و کارامە بیت و خەڵک پەنجەو بۆ ڕاکێشی بە ئاستی ئیجابی بڵێ فڵانە کەسە بەناوبانگ بووی کە شتێکی کەم نییە زۆربەی کەس تا مردن لە هەوڵی ئەوەیا بوون کەواتە ئەبێ ئەم دوانەکە کە خۆی یەکلایی کردەوە یان ویستی هەردووکیان کەسی سەرکەوتوو ئەوەی هەردووکیان بەدەست بێنێ سەرکەوتووی کەفوو واتە بە تەواوی کامل بێت هەرێکە لەمانە شکر هەر سەرکەوتووی کەواتە ئەگەر ئەم ڕێگەی لەبەرداوا بێ چوار ساڵی زانکۆ دوو ساڵی پەیمانگا هەردووکیان بە سەرکەوتووێ بڕێ دوای ئەوە مهنەیەتە پێشەوە مهنەکەی career ی پێ بڵێن چییە؟ لەسەری بەردەوامی کارێکە و تۆ لەسەری بەردەوامی لەو مهنەی خۆیان ئێمە هەر دیقەتی میدیاکارانی خۆشمان بین کە زۆر دیارن لەبەری هەموو کەسێکی بینی ئێمە نمونەیان هێمەوانێ چ هەیەە ئەڵە فانە میدیاکار ها سەرکەوتووە تۆ ئەو میدیاکارانە ئەو ڕۆژنامەنووسانە چەند کەسیانە بینیوە بە دەگمەن کە ڕاگەیاندنی تەواو کردبێ با واز لەوەش بین ڕاگەیاندنی تەواو کردووە چەند کەسیانی هەیە یعنی یەکەم بوو بێت لە ئەگە کۆلێژی میدیاشی تەواو کردبێ چوار ساڵەکە چەند کەسیانی کەواتە ئەمە پەیوەندی نییە بەوەوە کەواتە ئەم شوهرەکەی هەڵبژاردووە بۆ خۆی زیرەکیەکە و کارامەکەی هەڵبژاردووە هەشیانە مامۆسای بۆ تۆ مامۆسای زانکۆ لە کۆلێژەکەی خۆی بە ئاستێکی زۆر بەرز زیرەکیشە حەزی لە شوهرەتەکە نییە ئەیبینین ئەویش دیسان سەرکەوتووە هەشیانە هەردووکی هەیە کە لە سایە نەوەی گەنج تەمەنایەکە کەواتە بێ خوێندکار ئەم سێ شتە بێنتە بەرچاوی خۆی بۆ کامیان هەوڵەیە کە هەوڵیە بڕواکە ما ئەو کە ئێستا خۆش تێگەوتێ ئەڵێ کام خوێندکاری زۆرترین سەعی کردبێ لە پۆلی شەشیشە کە هەمووان ئەکسەرێتی گەنجان پیا تێپەڕبوون خوێندکاران بە یەک هەفتە دوای ئەوەی ئیمتیحانەکان تەواو بێت واز ناکە بە هەموو تەمەنیان سەعی کردووە تەواو خۆشتی کاتیە چونکە من مێشکە لە بیرەکەی ئینسان نەسیانەوە هاتووە تەواو لە بیرەکەی کە تۆ ئەمەش لە بیر کرد کەواتە عذاب یاخود چەرمەسەری یاخود ناخۆشی شەونخوێنی ئەمانە هەمووی بیرەچێتەوە بیرشە چوەیە لەم لاشە ئامانجێکی دیکە و لە پشتەوەیە هیچ لە هیچ محاتەیەکی ژیانە لە هیچ وێزگەیەکی ژیانە نابێ گەنج ڕاوەسێ. گەنجی ئێمە لەمەیا کێشەی هەیە. بۆ نمونە تۆ ئەگەر سەرنجێک بەن لەو ڕوانگەیەوە، گەنجێک لە بەرنامە ڕاستەوخۆکانی کەناڵەکان لە جادەیەکا ئەڕوات و کەسێک چاوپێکەوتن لەگەڵ گەنجان ئەکا، ئەڵێ خوێندن تەواو خوێندنم تەواو کردووە. ئێ خوێندن کوا تەواوکردنی هەیە؟ کەواتە گەنجانی ئێمە وێستگەی ژیانی وەستانیان دوای بەکالۆریۆسە یان دوای پەیمانگایەک کە تەواوی کەن تەواو وەستاوە. ڕاستەوخۆ چاوەی چاوەڕێی چیش ئەکا؟ حکوومەت دایمەزرێنێ. یان کەرتی تایبەت یا ئەڵێ یەک کێشەی دیکەش هەیە چونکە ئێمە بە زۆر زۆر ئەمە وا چەسپیوە لە مێشکمانە دوا وێستگەی ژیان یاخود خوێندن بەکالۆریۆسە یان پەیمانگایەکە تەواویەکەن گەنجان ڕاستەخۆ دوای ئەوە وا هەستەکە گەنج شتێکی دەرونیە هەموومان پێیا تێپەڕبین ئەوانەی کە زانکۆ تەواوکەن یان پەیمانگا وا هەستەکەی تاکە کەسێکە بڕوانامەی هەبێ تا ماوەی دوو سێ مانگ دوای تەخەڕوج بۆیە چاوەڕێ ئەکەین وەکو وترێ لە دەرگا بن تۆ دامەزرێنن کە ئەمەش نەبوو شتی دیکەی بۆ یەتە پێشەوە کە نە دانمەزرا نە کەس لە دەرگاکەی یا نە کەس وا هەستەکە کەس حسابی بۆ ناکات، بەرنامەی بەرنامە و پلانی سەرەکی گەنج یا ئەرکی سەرەکی گەنج و قوتابی لەو کاتەیە کە وەکو جەنابت دەڵێ ئیدی وێستگەی خوێندن وێستگەی کۆتایی نییە ئەرکی ڕاستەقینە یا بەرنامەی ڕاستەقینەی قوتابی چییە و چۆن بۆ نمونە خۆی بدۆزێتەوە چۆن ئەو ئەزمونەی کە تێی پەڕاندووە ئەو شەهادەی کە بەدەستی هێناوە چۆن بیخاتەوە خزمەتی خۆی و کۆمەڵگەکەی چاوەڕێی حکومەت و بۆ منە دەزگا پەیوەندیدارەکان و لایەنە پەیوەندیدارەکان نەبێ بێن تەقە لە دەرگای ماڵەکەی بدەن و بێن بڵێن بێن وەرە با دادمەرزرێنین چۆن ئەم قوتابی وا بکا خۆی ڕاگرێ خۆی لە بەردەم ئەو هەموو نەبوونی و بێ ئیشیا بدۆزێتەوە و بتوانێ وەکو جەنابت فەرمووت کارامەیی و ناوبانگێک بۆ خۆی پەیدا بکا و زۆر پشت بە نمرە و شەهادە نەبەستێ. ئەزانی خوێندن لای ئێمە هەر لەسەر ئاستە گشتیەکەی نەک لای ئێمە چونکە لای ئێمە جیاوازە دیدەکە خوێندن وەکو بینایەک وایە بڕوانامەی زانکۆ پەیمانگا واتە بڕوانامە وەکو بینایەک وایە کە گەچکاری شت هیچ نەکرابێت واتە تەنها بینا و سەقفەکەی تێکرابێت تۆ ئەبێ کەسەکە گەنجەکە خۆی هەڵی بژێرێ چ چۆن گەچکاریەکە یان مادەکانی دیکەی لێیە یان کاشیەکە یان وەکو دیکۆراتی بۆ ئەکا ئەم گەنجە ئەمە ئەکا واتە خوێندەکە ئەوە بۆ ئەکا بڕوانامەی چوار ساڵی زانکۆ ئەویش دیسان خۆ بەشداری لەوەشە بەڵام ئەوە بۆ ئەکا بەڵام دوایەوەی تر خۆتی بە درێژایی تەمەن چۆن ئەم خانووە ئەڕازێنیتەوە یان جا بە جارێک لەوانە تێکی هەنێ جار گەنجان بە دیدێکە ئەڕۆن وا هەستەکەن ئەمە ئامانجی ئەوانە و خولیای ئەوانە یان ئەمە دوای خوێندن تەبعەن مەبەستمە کە بڕوانامەی بەدەستێنن ئەڵێ ڕا ئەوەسێ بەڵام ئەڵێ ڕەنگە من لەوەیا سەرکەوتوو نەبم دیسانەوە چی ئەکا دیسان تەعمیرات لای خۆمان تەعمیر هاوشێوەی بیناکەیە دیسان تەعمیری بیناکە ئەکاتەوە سەر لە نوێ لایە باتەوە گەچەکە شتێکی دیکە ئەکا کەواتە من ئەیشبهێنم بەوە لەبەرەی تا ڕوون بێت کەواتە گەنجەکە ئەتوانێت شتێکی دیکە تاقی بکاتەوە بۆ نمونە گەنجێک دانەمەزراوە با سەرمایەکی هەبێ قەرزی بچووک هەیە لای ئێمە زۆر بە ئێستا بانقە نێودەوڵەتیەکان هەیانە ئەوە حکومەت واز لێ بێنەوە نەیماوە بەڵام ئێستا هەیە لە سلێمانی شەهرە سەرمایە پێویستە بۆ کارێک سەرمایە ڕاکێشێ کارێ بکە هیچی تێ ناچێ ئاسانە هەوڵ بە بەڵام تۆ هەر چاوەڕێ بی وەڵا کەرتی تایبەت لای ئێمە سستە و وەڵا حکوومەت نییە و ڕاست ئەمانە واقعین من لۆمەیان ناکەم و زۆر زۆر لە سیاسەش پاڵپشتیانم بەڵام ڕێگەی دیکە هەیە لە چوارچێوەی خۆتە بۆ نمونە بۆ نمونە هەر بەشێک کە تۆ ئەوانە ئەگەر هەر کشتوکاڵ لەبەرەی زۆر زیندووە کشتوکاڵ ئەو هەموو گەنجەی هەیە تەواویشان کردو با پێنج کەسەوە بێن باخچەیە بکەنەوە مەشتەلێ بکەنەوە هەر یەکەیان 20 وەرەقەش ڕاکێشێ پێنج بیسی یەک دەفتەرەکاس سەد وەرەقە. سەد وەرەقە کەم نییە، سەرمایەیەکە بە پێنج کەسەوە. لەوانەیە بە دوو سێ ساڵ ئەمە بدەنەوە لەلایەن قەرزەکەشەوە. لەولاشەوە خاوەنی کاری خۆیانن ئەم دوو سێ ساڵە. بەڵام تۆ هەر دانیشی یعنی زۆر من شتێکی دیکە لەم ماوەیە کەوتە بەر گوێم لە یوتیوب بەوانەیە لە هینەکە بوو کەسێکی عەرەبە قساکە ئەڵێ ماوەی سێ ساڵ گەڕان بۆ کار خەریک بوو مەئیوس بم یعنی بێ ئومێد بم لەوەی کە کار نییە ڕۆژێکیان لە ڕۆژنامەیەکە یەک شت کەوتە بەرچاوم نووسرابوو گەڕان بە دوای کارا بریتییە لە کار. البحث عن العمل هو العمل کەواتە تۆ کە هەر ئەگەڕێ بە دوای ئیشێکا خۆی لە خۆیا ئیشە بێ ئیش نیت واتە تۆ جیاوازی لە کەسێکی دیکە هەر هیچ نەبێت لە ڕووە دەروونیەکەوە دەروونی خۆ مرتاحەکەی واتە زەمینە مرتاحە دانەنیشتوی واتە کێشەی ئێگەنجی ئێمە وەستانە وەستان لە هەر هەنگاوێکە کێشە بۆ دروستەکە چونکە لەو کاتەیە کە تۆ وەستاوی کەسێکی دیکە هاوشێوەی تۆ هەیە و ئەگەر تازەش دەست پێ بکە پێش تۆکەوێ کەواتە تۆ ژیان ململانێیە، کێبڕکێیە. ئەبێ بەردەوام لە البقاء للاقوی، اقوی بە مانا کوشتنەوانەی نا، بە مانا هەوڵدانەکەی، بە مانا بەهێزیەکەی، عیلاقە دروستکردنەکەی، کە خەڵک ناسینەکەی، هەوڵدان بۆ ناسینی هەموو کەسێک، چینەکان لێکدانەوەی ئەم چینانە، تێڕوانینی خەڵک، کاردۆزینەوە، ئەمانە هەمووی بۆ اقوایە. من ئەگەر گەڕام دوو ڕۆژ گەڕام بۆ ئیش لە جیاوە بەهێزترم لە گەنجێک کە یەکەم جارێتی نازانێ هەر بشگەڕێ. ئەمەیە بەقوەتەکە. کەواتە گەنج نابێ بوەستێ. چونکە وەستا بێ ئومێد دەبێ خۆی لە خۆی بێ ئومێدیە. کەواتە مامۆستا شڤان ئەرکی قوتابی بەرامبەر بە خۆی، ئەرکی خێزان بەرامبەر بە قوتابی، کەرتی تایبەت و حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بەرامبەر بە قوتابی لەم دۆخەدا کە قوتابی. ئیدی وەک کۆڵێ گەشتۆتە یەکێک لە وێستگەکانی یان گەشتۆتە یەکێک لە مەنزڵەکانی ژیانی خۆی، ئەرکیان بەرامبەر بە قوتابی چییە؟ هەر لە قوتابی خۆیەوە تا کەرتی تایبەت و حکومەت و خێزان. ئەرکەکان بە پێی بەرپرسیارێتیەکانیان جیاوازە و ئەگۆڕێ، بە پێی ڕەسمی بوون ناڕەسمی بوونەکەش دیسان ئەگۆڕێ. قوتابی خوێندکار وەکو خۆی ئەرکەکەی چییە؟ قبوڵکردنی خۆیەتی ئەوانەی کە باسمان کرد، قبوڵکردنی خۆیەتی و تەسلیم بوونی بە واقیعەکەی و هەوڵدانەکە و نەوەستانەکە و ئەمە ئەرکی خۆیەتی. دووەم ئەرک بە پێی بەرپرسیارێتیەکی جیاوازتر بریتیە لە خێزان. خێزانەکە دیسان باسمان کرد بەڵام کەمێک بە چڕتر پاڵپشتیکردنی ئەم گەنجە یا قبوڵکردنی گەنجەکە وەکو خودی خۆی لە ناو خۆیانە یعنی مەڵێن بۆ نمونە سێ بران لە خانوویەکان لە ماڵێکە ئەژین لەناو خێزانێکان دوو برایان بڕوانامەیەکی بەرزیان بەدەست هێنا یان لە شەشا بوون دەرەجەیان هێناوە ئەمیان دەرەجەکەی کەمترە لەوانیش یان جای وایە لەوانەیە تۆزێک لەویش کەمتر بێ یان کۆلێژێکی بۆ یەتەوانێ کاتێک کە ناو یەتەوە کەمترە لەوان یا نزمترە بە حسابی ئەوان تانەی لێ ئەیەن هاوبراکانی خێزانەکە وەکو خۆی قبوڵی کە. یەعنی کە تۆ هەر زۆر سەیرە کە تۆ دایک و باوک گەنجێک ئەبینین کۆلێژێکی بەرز تەواوەکە بە قسەی خۆیان نمرێکی بەرزی هێناوە هەموو دەقەی ئەگەری هەیە تۆ لە سادەترین کاتە لەناوچی ئێمە نمونەیەک یەک نمونە هەیە ئەگەر ڕێگەم بی لە پارێزگای کەرکوک کار ڕێیاوە پیاوێک بە هەزار حەڵ خۆی دامەزرانەوەکو پاسەوانی شوێنێک یەک کچی هەبووە لە کۆلێژی پزیشکی خوێنوێتی چوار ساڵی ڕێک ئەم پیاوە هەوڵی یا بە نەبوونیەکی زۆر تا ئەم کچەی پێگەیان یەکەم ڕۆژ کە ئەم کچە تەواوی زانکۆی تەواو کرد و دامەزرا مباشرە بکە لە نەخۆشخانەیەکی ناو کەرکوک تەقینەوەی بوو کچەکە تیاچوو کەواتە ئەبێ دایک و باوک ئەمەیان لەبەرچاو بێت یعنی ئەوەنە فشار نەخەنە سەر ئەم گەنجە دواجار گەنجەکە ئەگەر نە بەلایەن دینیەکەی کە ئەڵێ هیچ کەس ناچێتە قەبری هیچ کەسێکی دیکە و تاوانی کەس هەڵناگرێ، نە بە لایەنە کۆمەڵایەتیەکەی کە من نە دایک و باوک چاوەڕێ ئەوە مناڵ بەخێویان کرد، نە ماڵی چاوەڕێ ئەوەیە کە هەتا هەتایە لە دایک و باوک بمێنێتەوانێ، لەوانەیە وەکو بڵێ هاوبەندیەک لە بەینی یەکا بکەن و شتێکی عەقدێک گرێبەستێکی ناڕەسمیە لە بەینیانە، کەواتە چ پێویستەکات دایک و باوک ئەوەنە دژی ئەم مناڵە بن؟ لەوانەیە مناڵەکە خۆی بکوژێتەوە باشە بێت شتێکی وا لێک بنەوە ئەوەنە بڵند نمرەکەی تۆ کەمە مناڵەکە فشارێکی بوێت کە فشاری بوێت ئەقلیش لەو کاتەیە لەوانەیە دەمارەکانی ئەقڵ زۆر کەمتر بەریەکەوتنیان هەیە بەرکەوتنەکەیان بە شۆکە نەک بەرکەوتنێکی ئاسایی ڕاستەوخۆ مناڵە خۆی کوژێتەوە ئەوەسێت ئەمانە هەمووی لەبەرچاویانە سێیەم شیر بە پەرپرسیارەتی سێیەمە گشتگیرترە هەر کۆمەڵایەتیە کۆمەڵگا کۆمەڵگا پیشە بە پیشێک فەزڵی نەیە بەسەر پیشەیەکی دیکەیە یعنی وا ئەگەر ئێمە هەموومان پزیشک بووینایە ئەی کێ یانی لە نەخۆشخانەکە هەر لە کای کەرتی تەندروستیشە ئەی کێ لە کاتی نەشتەرگەریەکانە بەردەستی بکات ئەگەر پەرستار نەبێ ئەگەر هەمومان بێژەر بووینە لەو کەناڵی ئەگەر هەموو بەڕێزتان هەمووتان بێژەر بوونایە ئەی کێ ئیشەکانی دیکە بکات ئیشی دەنگ و ئەمانە کەواتە کۆمەڵگە لە تەواوکردنێکی یەکترایە من پێویستم بە تۆی لە شتێکا جەنا پێویستە بە من ئەگەر هەمومان بێباک بین لە یەک کۆمەڵگە ئەوە لێک باتەوە خێزان ئەوە لێک باتەوە گەنج خۆی ئەوە لێک باتەوە ئەگەر هەمومان لە یەک بێباک بین بڵێ من هیچ باکم بە تۆ نییە هەموو شتەکانم کامل بێ کۆمەڵگا هەڵەوەشێ هەرێکمان لە سوچێکا ئەوەستین تا ژیان تەواو بێت و کۆمەڵگا بە هەمووی 20 ساڵ نابا کەسی تیا نامێنێ ئێ ناکرێ نەخوا مرۆڤی وا دروست کردووە نە مرۆڤی ئەبێ خۆی وا تەسلیمی ئەو جۆرە بیرکردنەوەی بکە کەواتە لێرەیە بێ کۆمەڵگاش ئەو بەرپرسیارەتی کەوێتە سەر کە هەموو کەسی وەکو خۆی قبوڵ بکە چوارەم بەرپرسیارەتی کە سەرەکی و ڕەسمیە لە ئاستێکی باڵایە بریتیە لە حکوومەت ئەڵێ حکوومەت باوکی هاوڵاتیانە بە گشتی. ئێ چۆن ئەبێ باوکێک مناڵەکەی خۆی ئیهمال کا؟ باوک هەیە مناڵەکەی خۆی ئیهمال کا لە هەموو شوێن، با واز لەوەش بێنی ناتوانێت دایمەزرێنێ، ئاساییە زۆربەی وڵاتان بەم شێوازەیە. ئەمە ئێمە تا دوو سێ ساڵی ئەخیریش هەبوو بە ئاستێکی دواکەوتوو بوو لە چاو وڵاتانی دیکە. شتێکی دیکە ئەوەیە کەرتی تایبەت ئاسانکاری بۆ بکە. بۆ نموونە لەم ماوەیە باسی بازیانی کرد، ئەو هەموو کارگەی لێیە ئەڵێ نە ئەو هەموو گەنجە لە بازیانە هەیە و چەندین کارگەشی تیایە لە بری ئەوەی بە هەم بەپێی هەموو پێوەرێک گەنجانی ناو بازیان دامەزرێنێ وا ئەو تەپ و تۆز و ئەنوا نەخۆشی شێرپەنجە هەموو جۆرەکانی نەخۆشی شێرپەنجە و نەخۆشی دیکەی تیا باوە گەنجەکان دانامەزرێنێ مسڕی و بەنگلادشی و نازام چی بۆ هێنا ئەمە لێرەیە هەڵەکەی حکوومەتە لەمەیە کە ناتوانێت دامەزرێنێ ڕێگە بە کەرتی تایبەت ئەیا بە گەنجەکان دامەزرێنێ ئەمە بەرپرسیارێتیەکی گەورەی کەوتە سەر حکوومەت و لە هەمووشی باڵاترە لەوانەیە ئێمە لە ئاستە دەروونیەکەیا کاریگەری هەبێت خێزان و کۆمەڵگا و ئەمانە خوێندکارەکە خۆی بەڵام حکوومەت لە ئاستە مادیەکەیا مادی واتە بە مەلموسەکەی کاریگەریەکەی زیاترە. زۆر باش مامۆستا شڤان ئەمڕۆ کە نمرەی قوتابیانی پۆلی دوانزەی ئامادەیی ئاشکرا کراون خوێندکاری سەرکەوتوو لە نێوان دوو وەکۆڵێ لە نێوان خۆشیەکی سەرکەوتنیدا وە لە نێوان نائومێدبوونێکیدا لەوەی کە دانامەزرێ وەرناگیرێ ڕای جەنابت چییە؟ ینی خوێندکار خۆشی سەرکەوتنی و لەو لاو نائومێدبوونی لە دامەزران و لە وەرنەگرتنی ئایا ئەمە چ پەیوەندێکی بە یەکەوەیە؟ قوتابی چۆن مامەڵە لەگەڵ ئەم دوو بژاردەیە بکە؟ چۆن ئەو خۆشی سەرکەوتنەی بە نائومێدبوونی لە وەرنەگرتنی و دانەمەزراندنی نەکوژێ؟ خۆشی سەرکەوتنەکە ئاساییە، سروشتی مرۆڤایەتیە. بەڵام نائومێد بوونەکە دروستکراو و نائاساییە و غەڵەتیشە. چۆن؟ خۆشی سەرکەوتنەکە لە هەموو کەسێک یانی هەر جوتیارێکەوە کە گەنمێک ئەچێنێ ئەی چنێتەوە لە کۆتاییا یا هەر کەسێک ئیشێک ئەکا هەموومان خوێندکار بووین لە ساتێک لە ساتەکانی ژیانا کە ئیمتیحانێک ئەکەین خراپ بووبین باش بووبین حەزەکەین زووتر وەرەقەمان ببێننەوە ئەمە هەموو لە هەموومانا ڕووی یاوە بەڵام ئەمە خۆشی و ئاسایی و سروشتی مرۆڤ و هەوڵی ماندووبوونەکەی خۆی یان هەر هیچ نەبێ ئەو خۆی چ ئەنجامێکی هەبووە شتێکی خۆشە یانی هەمووی تامی ئەومان کردووە لە هەر قۆناغێکا بێ بەڵام نائومێد بوونەکەی هەڵەیە هەڵەکە لە چیە لەوانەیە واقعیش بێ بەڵام هەڵەیە دروست کراوە خۆی نییە یعنی بۆ نمونە من هەموو جارێ ئەڵێم ئێران وڵاتێک و ئێران چەند ساڵ گەمارۆی ئابووری درا هەرچی کەناڵی ئەم ئێرانە هەیە هەموو ڕاستەخۆ ئێمە جێشێکی بەهێزمان هەیە ئابووریەکی پتەومان هەیە ئابووریەکە وەک خۆی ڕووە یانی هەر لە قەیرانایە بەڵام کەناڵەکان وەکۆ بڵێی تەروی ڕەواج تەرویجێکیان یانی ڕەواج ئەیەن بە circulation ی پێ ئەوترێ واتە ڕەواج ئەیەن بەم دۆخەی کە هەیە ئەڵێ ئاساییە دەروونی تاکەکانی ناو ئەو کۆمەڵگایە ساردترە کێشەی نییە بەڵام لە کۆمەڵگایەکی وەکو ئێمە بۆ نمونە ئەم پەلەین سەریعین سەریع زوو هەڵەچین یعنی بۆ نمونە خوێندکارێک هێشتا نەتۆتە زانکۆوە ئەڵێن جا تەعینات کوا؟ ئێ تۆ جارێ هێشتا نەچووی چوار لەوێ هەیە ئەگەر بە ڕێکیش بڕۆی نەشمێنیتەوە 4 ساڵ لەوێ ماوە دوای 4 ساڵەکە ساڵێ بێ 2 ساڵ هیچ نەبێ بەلایەنی کەمەوە ئەزموونی دیکەوە هەبێ پێش تەعین بوون و پێش ئیشکردن یعنی بگەڕێی کۆمەڵە شتی ژیان هەیە تامی بکەی تامکردنەکە بۆ مانای بۆ نموونە ماوەی بێکاری بچێژێ پێویستە هەموو کەسێ ئەوەی هەبێ ماوەیەک گەڕان بە دوای ئیشا بچێژێ ئەمانە بەو هەبێ تاوەکو ئاسانتر تامی شتەکان بکات و هەوڵ با یعنی کامل بێت کە تۆ ئەوەنە سەریعی لەم دەقەیەوە هێشتا نەچووەتە زانکۆڵە تەعینات کوا؟ یان زۆر جار بۆ شکاندنی خوێندکارەکە دیسان بێ ئومێدیەکە لەوەشە دەوروبەرەکەی کە ئەگەر وەرگی لە کۆلێژێکی بەرز بۆ نمونە ئەڵێ جا تەعینات کوا بە هەر تەواوی کە یعنی ئەمە کێشەکەی لە کەواتە دروستکراوە خودی خۆی نییە تۆ ئەگەر بۆ نمونە خوێندکارەکە گەنجەکە واش بیری کردەوە کە بڵێ یعنی ڕاستێکی نائومێدی بیری کردەوە ئەبێ دەوروبەرەکەی تە هەر کەسێکە خێزانە هەر کەسێکە هاوڕێ بڵێ تۆ جارێ تەواوی کە سەردەمە گۆڕێ باشە من یەک پرسیار هەر ئەوە خوێندکاران گە وا بیر بکەن یەک پرسیاریان لێ بکەی لە 2013 هەر کەسێک نەک ئەو خوێندکاران هەر فەرمانبەرێکی ئەم حکوومەتە کە ملیۆنێک و شتێکە ئەم قەیرانەی بە خەو ببینیایە تەحەمولی ئەکرد یا هەم بڕوای پێ ئەکرد؟ کەواتە کەس نازانێت ژیان چۆن ڕۆ بەچ ئاڕاستەی ڕەوڕەوەی ژیان گۆڕاوە کەواتە بۆیە پێویستە خوێندکارانی ئێمە ئەگەر خۆشی بیری کردو خێزان نەیەڵێ بەم جۆرە بیرکردنەوە بڕوا نابێ ئێمە پەلە بکەین لە شتەکانە یعنی ئێمە بۆ لە هەنگاوی یەکەمین بۆ ڕائەکەین بۆ هەنگاوی دەیەم تۆ جارێ 4 ساڵ ئەنوا ئەگۆڕ کێ ئەڵێ یعنی دوور بێت لەوانەیە چەندی خوێندکار هەبووە لە قۆناغی دووەم و یەکەمی زانکۆ سێم و چوارەمیشە هەر کۆچی دوایی کردو تووشی حادیسەیە بووە. ئەنواع شت بە ئاستە باشەکە و بە ئاستە خراپەکەش چەندین ڕێگەی لەبەردەمایە کەواتە بۆی ئەمەیە وا لێ خوێندکارەکە نائومێد بێ ئەگینا خۆی خۆشیەکە سروشتیە هەموو کەسێ وایە هەر لە ئیشێکا تۆ ئەیکەی بۆ نمونە ئەمڕۆ ئیشێک دانێ بڵێ ئەچم بۆ فڵانە دایرە و فڵانە دایرە ئیشی ڕەسمیاتی دایرەکانە تەواوی ئەکەم کە تەواو کرد دڵە خۆشە دەروون چونکە ئەشڵەژیی دەروون خۆی وایە ئەشڵەژی تاکو ئیشەکەی کە ئیشەکە کرد هێورە بیتەوە یەتەوە ئاستی پێشووی خۆی بۆیە ئێستا خوێندکارانی ئێمە پێش ئەوەی نمرەیان بێتەوانێ لە کاتێک کە ئەخیر ئیمتیحانەکەن تا ئەو دەقەی کە نمرەیەتەوە لە حاڵەتێکان دڵە ڕاوکێ هەموو زۆربەی گەنجا بەمەیا تێپەڕ بوون کە نمرەیەتەوە هێورە بنەوە ماوەیەکی پێچێ ناونووسین دەست پێکا ئەکەونە دڵەڕاوکێ تاوەکو ناویان یەتەوە کە ناویان هاتەوە ئیتر بەرە بەرە بەرەو ئاڕاستەی تەسلیم بوون دەست پێ ئەکا یان تەسلیم بوون یان دژ وەستان دەست پێ ئەکا ئینجا جێگیرە بن کە تا تەخەڕوج ئەکەن ئەمە جێگیرە تەخەڕوج ئەکرد دیسان دڵەڕاوکێکە دەست پێ ئەکاتەوە ژیان وایە ئەگەر وانەبوایە کەس دڵی بە هیچ شتێ خۆش نەبوو کەواتە ئەوەی لەسەر خوێندکارەکە خۆیەتی هیچ نییە لەم دۆخەیە نائومێد بوونەکە دەوروبەرەکەی شتیان ئەکەوێتە سەر بەرپرسیارێتی گەورە لەسەر دەوروپشتەکەیەتی ئەوەیە کە نەهێڵ بیر بکەنەوە ڕاگەیاندن لێرە دە ڕۆڵێکی زۆر زۆر گەورە ئەبینێ بۆ نمونە کەناڵەکان بەردەوام بە گوێی گەنجە ئەیان گەنجان لە سای ئەوەنەیان بێکار ڕاستە ئەمە هۆشیاری ئەبێ بدرێ بەڵام بۆ ئاڕاستەیە نا هەرگیز ئەم دۆخە باش نابێ هەرگیز نازانم چی یانی وای لێت ئەوەیە بێ ئومێد بوون کەواتە میدیا لەسەر ئاستێکی باڵاتر کە ئەچێتە هەموو ماڵێکەوە خێزان و کۆمەڵگا هاوڕێ زۆر باش مامۆستا شڤان حکومەت بە تایبەت حکومەتی کوردی ئەگوترێ بەوە 25 ساڵە بێ پلان و کەمتەرخەمە لە ئاست هەموو کەرتەکان بە تایبەت کەرتی خوێندن ئەم بێ پلانی و کەمتەرخەمی حکومەت بەرامبەر بە بەم ڕێژە زۆرەی خوێندکار خوێندکار هەر دەردەچێت و دەچێتە زانکۆ لەولا تەخەڕوج ئەکات و پاشان دەچێتە نێو کۆمەڵگەوە بەبێ ئەوەی پلان و بەرنامەیەکی وای هەبێ کە حکومەت بۆی دانابێ یان بۆ من دەستی بگرێ بڵێ ئەمە شوێنی ڕاستەقینەی تۆیە لە کەرتی تایبەتە دامەزراندنە ئەم بێ پلانی و کەمتەرخەمی حکومەت تا چەند بەرپرسە یان چەند تا چەند هۆکارە لە دروستبوونی ئەم ڕەوشە نائارامەی کە بەرۆکی خوێندکاری گرتووە. حکوومەت یەک چەمک هەیە ئیشی لەسەر نەکردو لەم مەجالی ئیشکردنی خوێندکار نا گەنج، چونکە کە تۆ زانکۆی تەواو کرد گەنجە، چونکە خوێندکار هیچی ناکەوێتە سەر شوێنی ئیشکردن و ئەمانە نییە کاتێک کە خوێندکارە دوای خوێندن کە پەیمانگا یان زانکۆ تەواوکردن ئەبێ بە گەنجێک و خاوەن مهنەیەکە حکوومەت شتێک هەیە نەیکردووە ئەویش پێڵێن employing واتە بەگەڕخستن بەگەڕخستنی توانا دەستی کار ئێستا بۆ نمونە ئێمە زۆربەمان ئەڵێن شتی چینی هەرزانە هەرزانەکەی لە چیە خۆ هەمان مادەیە هەمان شتە قابل و مادەکەی بە جۆرێکی دیکە دروستکە دەستی کاری زۆرە حکوومەت ئەو هەموو دەسەکاری لای ئێمە هەیە ئەتوانێت سوودی لێ وەرگێ واتە توانای مرۆیمان ئێمە زۆر زۆرە توانای لەوانەیە سروشتیشمان زۆر با ئەگەر باسی ئەوەش نەکەین توانا مرۆیەکەمان زۆرە بۆ نمونە لە شارێکی وەکو سلێمانیا نفوسەکەی ئەگەر بەپێی ناڕەسمیەکان جێ ملیۆنێک و 700 هەزار کەسە نزیکی 2 ملیۆن ئەبێتەوە واتە هیچ نەبێ ئەگەر لە سەیا 20 30 یان 40 لە سای 25 ڕبعێکیش دانین بە گەنج 250 هەزار گەنج لەم شاری سلێمانیا هەیە پەنجایان دابنین ئیش کەن دووساکەشی واز لێ بێنە 50 هەزار گەنج کەم نییە لە شارێکا ئیش کەن وەرە پێنج کارگەی بۆ بکەرەوە کارگەی زۆر زۆر زەبەلاح هەرێکیان 10,000 کەس ئیشی تیاکە یان 10 کارگە کە هەریەکەیان 5,000 کەس ئیشی تیاکە گەورەترین بەرهەمیان ئەبێ یان یەک هەزاریان بخەرە چینی کشتوکاڵەوە لەو مەجالەیە ئیش کەن هەزاری دیکەیان لە دابەشیان کە بەسەر هیچ سەکتەرەکانە کەواتە ئەمەی هەڵەکەی حکوومەت ناپلانەکەی لێرەیە دەرەکەوێ پلانەیش کۆمەڵێک هەنگاوی هەیە جێبەجێ ئەو هەر پلانەکەی نییە یعنی کێشەی لەوەیان نییە هەنگاوەکان چونکە زۆر لە زۆر جارا ئێمە پلان دانرێ هەنگاوەکان کێشەیان تیایە ئەم هەر پلانەکەی نییە پلانەکەی کە نییە لەوانەیە بەلاشتانەوە سەیر بێ من کاتێک خۆم خوێندکاری بەشی کۆلێژ بووم کۆلێژی زانستە مرۆڤایەتیەکان بەشی کۆمەڵناسی توێژینەوەمان هەبوو پرسیارمان لە وەزا لە ئەنجومەنی وەزیران وتمان هیچ وەزارەتێک یان لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیە بەشی پلان هەیە پلانی کۆمەڵایەتی ئەسڵا پێکەنینیان نەهات یعنی شتێکی ئەونە سەیر بوو بەلایەنەوە لە کاتێک کە گەورەترین پلان پلانی کۆمەڵایەتی پلانی کۆمەڵایەتی ئەو کۆمەڵگەیە تێک نەچێ ئەو کۆمەڵگەیە بەریەک نەکەوێ ئەو کۆمەڵگەیە گەنجەکانی بەکار بخرێن یعنی ئەمانە نییە ماوەیەک پێش ئەم دۆخی ئابوور ئەمانە دوسێ ساڵێکین هەبوو موچێکی کاتی یارمەتێکیان 150 هەزاریان ئەبڕیەوە تا 6 مانگ بۆ کەسێک کە تەخەڕوجی کرد وەکو سەرمایە کۆی کاتەوە یان کاتی بێکاریەکەی ئەویش دیسان هەڵێکی گەورە بوو تۆ گەنج فێری ئیسراحەتەکە وەکو سۆشیاڵێک ئەوترێتەوە هەمووی لە پاڵەکەوی لە ماڵەوە کەواتە لای ئێمە کەرتی تایبەت نییە ئیتر هۆکارەکەی هەر شتێکە دیسان دۆخە سیاسیەکە لەوانەیە دۆخێکی گواستراوە بێت گەنجەکان نە شوێنی کاریان هەبێت لە کەرتی تایبەت نە لە کەرتی حکوومەتیش دامەزرێن و نە حسابیشیان بۆ بکرێت ئێمە لێمان تێک نەچێت نە حسابیشیان بۆ بکرێت لە زۆر شتە هەردان بە گەنجە نادرێت هەر لە ناو خودی حزبەکانە کە بە ئاستە باڵاکان پۆستیان نادرێتێ حساب بۆ نەکرا گەنجیش کەم نییە چینێکی زۆرن لە ناو کۆمەڵگایە تواناکانیشیان زۆرە کە سوود لەم توانایان وەرنەگیرا هەر حکوومەت خۆی ئەبێتەوە بە کێشە بۆ حکوومەت جگە لە مەجالی کارەکە. ئەنواع کێشە زۆر باش مامۆستا شوان کەواتە قوتابی چ هەنگاوێکی دروست و وریایانە بنێ بۆ ئەوەی بگاتە ئامانج و مەنزڵی خۆی یا ئەو هەنگاوە دروستی کە قوتابی ئەگەیەنێتەوە ئامانجە کامەیە؟ قوتابی هەر لە کە ئەچێ ئەگەمە بەس زانکۆ بێت کە ئەچێتە ناو زانکۆ باسمان کرد پێش هەموو شتێک توانای جەستەیی خۆی لێک باتەوە ئەقڵی و دەروونی. دەروونیەکە بە ئاستە حەزکردنەکەی، خولیا و هیوا، حەزی لە چیە؟ جەستەیەکە بە گونجانی ئەو بەشە یان ئەو مەجالەی کە حەزی لێیە. سێیەمیان لە ئاستە بە ئەقڵیەکە، ئەقڵی ئەو. بۆ نمونە شتێک ئیستیعابی شتێ ناکا، تەحەمولی ناکا، با نەچێتە ئەو فڵانە بەشەوە. بۆ نمونە خوێندکار هەیە لە هەموو تەمەنیا لە بیرکاریا کرۆڵ بووە، یانی خراپ بووە، لاواز بووە. بۆچی ئەچێتە بەشێکی وەکوو زانستی کۆمپیوتەرەوە هەمووی بیرکاریە؟ بەشە زانستەکانی دیکە هەمووی بیرکاریە. واتە توانای ئەقڵی وەری ناگرێ. لەوانەیە جەستەی و دەروونیش کێشەی نەبێ بۆ ئەو بەشە. کەواتە ئەمەیە کە ئەمانەی هەمووی لێکایەوە سەرکەوتوو بوو یانی بۆ خۆی بینی کە سەرکەوتوو ئەبێت ئەبێ قۆناغێکی دیکە دەست پێ ئەکا بریتیە لە قۆناغی هەونا هەنگاونان و دیاریکردنی ئامانج. تۆ بە چ ئامانجێک ئەچیتە ئەم خوێند بەشەوە؟ یاخود بە چ ئامانجێک ئەتەوێ ژیانت بەردەوام بێ؟ چ ڕێچکەیەک ئەگری؟ ڕێچکەی تۆ چیە لەم ژیانەیا؟ ئەگەر ئەوەی دیاری کرد هەوڵی بۆ بە. بەڵام هەوڵەکانیشی مرونەی تیا بێ. یانی لە مرونە بۆ مانای flexibility واتە لە هەر هەنگاوێکا زانی هەڵبەز و دابەزێک هەیە توانای ئەوەی تیا بێ مەجالی ئەوەی تیا بێ کە بیگونجێنێ شتێکی دیکەی با یانی مەجالی گۆڕانی تیا بێ بیگۆڕێت کە ئەمەی کرد خۆی لە خۆی ئۆتۆماتیکی ڕێگرەکان نامێن و سەرکەوتوو بێ خوێندکارەکە. زۆر باش مامۆستا شوان لە ئێستایا لە بەرامبەر خوێندنی حکومیدا کۆمەڵێ پەیمانگا و زانکۆی ئەهلی کراونەتەوە کە تا ڕادەیە ناهاوسەنگییەک دروست دەکا، قوتابییەک بە درێژایی تەمەنی نە سەعی کردووە نە هەوڵی داوە نمرەیەکی کەمی هەیە لەگەڵ قوتابییەکی ئاستبەرزی زیرەک زیرەکدا کە پێکەوە هاوڕێی یەکن سەیرەکەی ئەم قوتابیەی کە نمرەیەکی زۆر کەمی هەیە لە داهاتوودا لە کولیەیەکی باش لە بەشێکی زۆر بەرز وەرەگیرێ ئەمە تا چەند خۆ ئەگەر لە لایەکەوە بار لە بوارێکی ئیجابی بەیان بۆ بەش شتێکی ئیجابیشی تیابێ ئەوە لە لایەکترەوە بەشێکی سلبیشی تێدایە جەنابت ئەمە تا چەند بە گرفتێکی ترە زانی کە بەرۆکی خوێندکار ئەگرێ؟ ئایا ئەمەت لە ڕووێکەوە کە چارەسەرە لە ڕووێکی تریشەوە گرفت دروست ناکا بۆ خوێند بۆ قوتابی؟ بێگومان خۆ بە دوو ئاڕاستەیە چ سلبی و چ ئیجابی، سلبیەکەی لەوەیایە کە بۆ نموونە جیاوازیەکان ناهێڵێ، جیاوازیەکان لە توانا و ویستە ئەمە ناهێڵێت. بۆ نموونە ئەو خوێندکارێک کە باسەکەی ئەگەر مەرج نییە دەرەجەش پێوەری زیرەکی و لێهاتووی بێ، بەڵام ئەگەر واش دابنین کەسێک بۆ نموونە هەشتایەنێ لە کۆلێژێک وەرگری هاوشێوەکەی بە شەستەوە یا 65ەوە لە کۆلێژێکی دیکە وەرگێ. ئەمە لایەنە سلبیەکەی. بەشێکی دیکە لایەن سلبیەکەی ئەوەیە بۆ نموونە خوێندکارێک بێ ئومێد دەکاتەوە دیسان ئەمیش هۆکارە. ئەڵێ باشە من ئەو وەکو منە ئەو بەقەدەم من دەرەجەکەی بەرز نەبوو هەوڵی نەیە کاتێک کە من بوون سعیمە کرد ئەو فلانە لە دەرەوە بوو ئەگەڕا پیاسەیە کرد هاوشێوە یەکی لە هەمان کۆلێژ ئەمە فشارێکی دەروونی دروستەکە گەر بێ ئومێدیشی نەکە هەر فشارێکی دەروونی خراپە بەڵام ئاستە ئیجابیەکەشی هەیە لێمان تێک نەچێ یان بیرمان نەچێ ئاستە ئیجابیەکەی چیە بۆ نمونە هەیە حەزی لە کۆلێژێکە هەرچیەکا دەرەجەی بۆ نایە بۆ نمونە هەر دۆخێکە لەوان دۆخێکی خراپە بێ دەرەجەی بۆ نایە لەم لاوە لە ڕێگەی دانی کۆمەڵی بڕێک پارەوە ئەچێتەوە هەمان کۆلێج کەواتە خولیاکەی خۆ بەدەستێنێ و سەرکەوتووە بێت بەڵام بە گشتی ئەم کۆلێژ و پەیمانگا ئەهلیانەی کە هەن لە یەک شتا زیانیان هەیە لە یەک شتی زۆر سەرەکیە چڕکردنەوەی چینە ململانێکارەکانی ناو کۆمەڵگا. مەبەست لە چیە؟ واتە بۆ نمونە ئەگەر 1000 گەنج کۆلێژ دەرچوی زانکۆیەکی حکومی بن بیانەوێ دابمەزرێن یاخود تەعینات دەکرێت ئەڵێ 10 کەسمانەوێت تۆ 1000 گەنجە هەیە ئەو ئەو هینانیان تایە ئەو کەفاءەت و efficiency یانەی تایە کە ئەو داوایەکە فۆرم پڕەکەنەوانێ لەم لاوە 500 کۆلێژ و زانکۆ و کۆلێ هینەکان پەیمانگە ئەهلیەکان یەن ناوە ئەبن بە 1500 کەواتە ململانێکە چڕەکاتەوە لەم بینەیە بەڵام لە ماوەیە شتێک حکومەت شتێکی دیکەی داناوە ئەڵێ ئەولەویەت بۆ زانکۆ حکومی و پەیمانگا حکومییەکان لە کاتی دامەزران دیسان ئەمەش هەڵەیە یعنی تۆ بە چ پێوەرێک هاوڵاتیەکی بە دەرەجە یەک و هاوڵاتیەکی بە دەرەجە دوو ئەوەی کە تۆ دادمەزراندوو مەرج نییە هاوڵاتی دەرەجە یەک بێ ئەوەی کە تۆ وەرەگرتو لە زانکۆ ئەمە دیسان کێشەیە کەواتە بەگشتی هەم ململانی چینەکان چڕەکاتەوە هەلەکانی کار چڕەکات و کەمترەکاتەوە چونکە چڕەبنەوە خەڵک ژمارەکە زۆرترە بێ لە کاتێکا 10 کەس و 15 کەس فەرقیان هەیە کەواتە لەوانەیە یەکێک لەم پێنجە بەشی دە کەسەکە بخوا، کەواتە لەم کاتەیا چ ڕێکاتەوە ئەم ململانێکەش کە هەبوو ڕقێکیش دروست دەکات دواجار ڕقێک لە بەینی ئەم دوو لایەنەیا ئەو ئێمە لەوانەیە لە قەزایە بۆ قەزایەکی دیکە زۆر جار کێشەیان هەیە ڕێک ناکەون لە چینێ بۆ چینێکی دیکە هەر لەناو گەنجانیشا کە زۆر تایبەتترە ئەم ململانێ دروست دەکەی کە ململانێ شتێکی سلبی هەموو جارێ وتومە کێبڕکێ قەی ناکا هەبێ ململانێ لە ئاستێکی سلبی کێبڕکێ ئیجابیە کەواتە کە ئەمەی دروست کرد بەریەکەوتن ڕووەیە ناوناتۆرە ڕووەیە کۆمەڵگا هەڵەوەشێتەوە کەواتە ئەمە ئەبێ پلانێکی کۆمەڵایەتی هەبێت تا ئەو کۆمەڵگەیە هەڵنەوەشێتەوە کە پلانەکەش چییە با کۆلێژی زانکۆ لە هەموو وڵاتێک هەیە ئەهلی بێت بەڵام بەعزە شت هەیە لێک بدرێت دیسان دەرەجە با ئەو فەرقەی نەبێ یان ئەو پارەیە یان ئەگەر زۆر لە زۆر وڵاتە ئەوانەی نە ئەوروپا نە لای خۆشمان لە بینی هەردووکیان هەنێ وڵاتی وەکو ئۆکرانیا ئەوانە هەیە هەمووی بە پارە یا تورکیا هەمووی بە پارەیە حکومی و ئەهلی ئەمانە هەمووی بە پارەن. زۆر باش مامۆستا شڤان ئەم ڕەوشە خراپەی خوێندن خوێندن و پەروەردە و دانەمەزراندن و وەرنەگرتن و نمرەی کەم یا دەرنەچوون تا چەند سەرەنجام قوتابی دەروونێکی ئاڵۆز بۆ قوتابی دروست دەکات تا چەند دوایی قوتابیەکی دەروون ڕووخاومان بۆ دروست دەکات و دواتر بێتە دروستبوونی ئەم هەموو نەخۆشیە دەروونی کە لە کۆمەڵگا هەیە قوتابی چۆن بتوانێت لە بەرامبەر ئەم هەموو گرفت و فشارە دەروونیە خۆی ڕابگرێ و دەروونی تووشی نائومێدی و خەمۆکی و نازام گۆشەگیری و ئەم نەخۆشیانی تر نەبێ. هەموو دۆخە دەروونیە خراپە سلبیەکان کە تووشی خەڵکە بێ بە ئەگەر بە شڵەژان ناویان بنین شڵەژانێکی دەروونی ئەم شڵەژانە دروستەکە واتە سەرەتاکەی بە شڵەژان هاتووە بۆ بۆیە شڵەژانەکە چۆن واتە خوێندکارێک کە ئەخوێنێ تا پێش زانکۆ تا یان زانکۆش کە ئەچێتە ناو زانکۆ تا دوای زانکۆش بە چ دۆخێکە ئەڕوا هەمووی ئەندامی ئەم کۆمەڵگایان لەم کۆمەڵگایشا قەیرانی دارایی هەیە کە بەرۆکی هەموو کەسێکی گرتووە لەم کۆمەڵگایە ململانێی سیاسی هەیە دیسان کێشەی دەروونی دروست دەکاتەوە بۆ تاک بە تاکی هاوڵاتیەکان. لەم کۆمەڵگایە لە مەرحەلەیەکی ئینتیقالی دروستکردنی دەوڵەت هەیە، ئەویش دیسان کێشەی خۆی حەساسە. لەم کۆمەڵگایە بێکاری هەیە، ئێ ئەمیش ئەندامێکی ئەو کۆمەڵگایە لەوانەیە خۆشی نەبێت، بەڵام بۆ نمونە باوکی مووچەخۆرە، قەیراندارەکە کاریگەری هەیە لەسەری، برایەکی لە چینێکی دیکەیە. یان مووچەخۆرە یان برایەکی دیکەی لە هەر چینێکی ئەم کۆمەڵگایە کە کاریگەریەکی یەکی لەم قەیرانانی لەسەر بۆ سیاسیە ئابووریە کۆمەڵایەتی هەر شتێکە کاریگەری لەسەر ئەمیشە بێت کە خۆشی نەبێت وای لێ ئەکا خودی خۆی یان دەرەجە نایەنێ یان دۆخێکی شڵەژاوی هەیە دەرەجەش بێنی شڵەژاوە کە دیسان ئەم دەرەجەکەش نایەنێ یان نزمە یان کۆلێژەکەی بەدڵەکە وەرناگیرێ شڵەژانەکە دووبارە ئەبێتەوە. کەواتە شڵەژانێ شڵەژانێکی دروست کردووە لەم لە هەردوو دۆخەکەیە کەسەکە خوێندکارەکە گەنجەکە خۆی بێتەوە بە قوربانی کە دیسانەوە هەر ئەو سێ ئاستەی کە باسم کرد چ حکوومەت چ خێزان و کۆمەڵگا ئەبێ بەرپرسیارەتیان کەوێتە سەر کە ئەم گەنجە بەرهەم بهێنن بە ئاستێکی ئاسایی هیچ نەبێ کە باشیش نییە بە ئاسایی بێ لە بەینی خراپ و خراپترین نەبا خراپەکەمان هەبێ. زۆر باشە کاک ژڤان کۆتا قسە و پەیامی جەنابت لەسەر ئەم ڕەوشە لەسەر. ئایندەی قوتابی لە هەرێمی کوردستان و لەسەر ڕەوشی خراپی پەروەردە و دانەمەزراندن و تەعینات جەنابت چ قسەیەکت هەیە؟ بەڵێ بێگومان لە کۆتاییە بۆ سەرجەم خوێندکاران یاخود سەرجەم گەنجانی ئێمە ئیتر لە هەر چینێکی لە هەر ئاستێکی خوێندنی لە هەر چینێکا بن خوێندنیشان تەواو کردبێ بریتیە لە خۆی بدۆزێتەوە پێش هەموو شتێ دان بە خۆیا بنێ دان بەو ڕەوشەی خۆیا بنێ دان بە نمرەی خۆیا بنێ دان بە بەشی خۆیا بنێ و لە چوارچێوەی توانای خۆشیا هەوڵ با واتە پەل نەهاوێژێ هاوڕێیەکی ئاستێکی بەرزی هەیە وەکو کارکردن نەک وەکو دەرەجە ئەوانە هەوڵ نەیا وەکو ئەو بێ خۆت خۆت بە خۆ بسەپێ ئێس بسەلمێنە خۆت خۆ بە دان بە خۆتا بنێ لە چوارچێوەی خۆتا گەشە بە خۆت بنێ تەواو بەرەو لوتکەی سەرکەوتنە ڕواو گەنج. زۆر سپاس مامۆستا شفان عەبدولکەریم توێژەری کۆمەڵایەتی کە تا ئەم ساتە میوانی بەرنامەی باسوخواز بووی. سپاس بۆ بەڕێز. زۆر سپاس بینەرانی بەڕێز و خۆشەویست سپاس بۆ ئێوەش کە تا ئەم ساتە بینەری بەرنامەی باسوخواز بوون. تا بەیەگەیشتنەوەیەکی تر بە خوای گەورە میهرەبانتان ئەسپێرم خواتان لەگەڵ.